سڵاو لە تۆ و لە بینەرانی بەڕێزیش بێت. دووەم ڕۆژی جەژنی قوربانی پیرۆز لە ئێوە و لە تەواوی بینەران پیرۆز بێتن. کاک ئارێز، سەرەڕای ئەوەی کە هاوڵاتیان جەژنە پیرۆزانەی یەکتر ئەکەن و سەردانی ماڵی یەکتر ئەکەن و سیلەی ڕەحم بەجێ دێنن، بۆ ناوچە گەشتیارییەکانیش هاوڵاتیان لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستان و لە خواروو ناوەڕاستی عێراق دێنە ناوچە گەشتیارییەکانی ئیدارەی سۆران بۆ بەسەربردنی کاتێکی خۆش و بۆ بەسەربردنی گەشتەکانیان. وەک لە دیمەنەکاندا دیارە ئێمە لە هاوینەهەواری بێخاڵین لە قەزای ڕەواندوز، گەشتیارێکی زۆر هاتۆتە ئێرە و ڕوویان لە هاوینەهەواری بێخاڵ کردووە. دیارە هاوینەهەواری بێخاڵ ناوچەیەکی گەشتیاری فێنک و سەرنجڕاکێشە، هەرەمەش وا ئەکات کە هاوڵاتیان لە ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستان و خوارووی ناوەڕاستی عێراق بێن سەردانی ئەو ناوچە گەشتیاریانە بکەن و کاتەکانیان بەسەر بەرن. سروشتێکی زۆر جوان و دڵڕفێن و دڵگیری هەیە. ئەمساڵ بەهۆی ئەو باران بارینە زۆرەی کە باریوە ئاوی بێخاڵیش زۆر زیاترە لە ساڵی ڕابردوو. ساڵی ڕابردوو لەم کاتانەدا ئاوەکەی بە ڕێژەیەکی بەرچاو کەمی کردبوو، بەڵام خۆشبەختانە ئەمساڵ ئاوی زۆرە و هاوڵاتیان لە ناوچە جیاجیاکان دێن و قەرەباڵغێکی زۆر لە ئێستادا لە هاوینەهەواری بێخاڵ بەدی ئەکرێت. ئەمساڵ جەژن لە کاتێکی فێنکدا هاتووە، بە تایبەتی لە سنووری ئیدارەی سۆران، ناوچەکانی ئیدارەی سۆران بگشتیان فێنکن، ئەگەر لە ناوچەکانی تر لە پارێزگاکانی تر لە ئێستادا فێنککەرەوە بەکاربهێنرێت، بەڵام تاوەکو ئێستا لەم ناوچەیە فێنککەرەوە بەکارناهێنرێت و بەهار لە بەشێک لە ناوچەکان بە تایبەتی ناوچەی باڵەکایەتی هەیە جیا هەر سەوزە و فێنکە کەشی ناوچەکە تا ڕادەیەکی زۆر فێنک و خۆشە ئەمەش واکە کە هاوڵاتیان لە ناوچە جیاجیاکان بێن سەردانی ناوچە گەشتیارییەکانی ڕەواندوز و سۆران و بێخاڵ و چۆمان بکەن من هاوڵاتیەکم لەگەڵ ئەبێ گەر بیتە ئێرە سڵاوت لێبێت لە کوێوە هاتووی هۆکار چیە هاتوویتە بێخاڵ؟ پێشەکی بەناوی خوای گەورە مێرەبان بەخێرهاتنی کەنالە بەڕێزتان دەکەین کەنالی پەیام وەڵاهی ئەمە وەکو گەشتیارێکی شەریکەی ساریا تراڤڵ لە هەولێرەوە هاتین بۆ چەندین شوێنی گەشتیاری کورد بۆ نمونە خەلیفان و شنگلبانە و ئێستاش حالیان لە بێخاڵین ئیشەڵاش بەتەمای جێیت کەینە بە پێی بەرنامەی گروپەکەمان ئیشەڵا ئەوجا نازانین ئێستا بەڕەو چێ دەڕۆین. چی وای لە ئێوە کردووە بێنە ئەم سنوورە؟ وەڵاهی شوێنەکە خۆشە و جەوەکەش دەیوێ بۆ نمونە ئێستا لە وەرزی وا دەچینە ناو وەرزی هاویندا یانی دایمەن بە خۆمان گەشت کوردستانی بە کە دەکا باکووری عێراق کوردستانی خۆمان گەشتێکی جوان و فێنکی هەیە بە تایبەتی لە وەرزی هاوینان بێجگە لە شارە کوردیەکان شاری باکشووریش عەینەن سەردانی ئەو جێیانە دەکەن ئەمەش لەگەلیان هیچ مشکیلەمان نییە و گەشتی خۆمان دەکەین. داواکاری چیتان هەیە لە ناوچە گەشتیارییەکان، لە حکومەت، لە ڕێگاوبان؟ وەڵاهی دەست خۆشتان لێ دەکەین دەست خۆشی لە حکومەتی خۆمانش دەکەین ئەو جێیە خۆشانە هەر بە پاک و هەر بە پاک و خاوێنیان ڕاگرتیە و ماشاءاللە ئەسعاریش ئەسعارەکانیشان هی چیتان گونجاوە. هەیە بۆ گەشتیاران بە تایبەتی پاک خاوێنی بپارێزن و ژینگەی ناوچەکە بپارێزن؟ بێگومان بێگومان ئار ئەو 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 شوێنەی کە هاتیەت و بۆ گەشتەکەی دەبی بە ماڵی خۆت حساب کەی دەبی کو ماڵی خۆت بە پاک و خاوێنی ڕابگری عەینەن شوێنە گەشتەکەش بە پاک و خاوێنی ڕابگری هەتا کەسی دووەم بێ سەردانی بکا لێ بێزار نەبی دوای بە جوانیش دەمینتەوە یانی شتەکە سروشتی جوان سروشتەکەمان هەر جوانە و هەر بە جوانیش دەمینتەوە. زۆر سوپاست دەکەین بەهیوای گەشتێکی خۆش. خودای بەڕێزی. بەڵێ هاوڵاتیان لە ناوچە جیاجیاکانی هەرێمی کوردستان و خوارووی ناوەڕاستی عێراق هاتوونە بۆ گەشتکردن بۆ ئەوەی گەشتی خۆیان ئەنجام بدەن. ئەگەر جەنابیشت بیتە ئێرە قسەمان بۆ بکەی. سڵاوتان لێ بێتن بێ ئەگەر بیتە بەردەم کامیرا سڵاوتان لێ بێ لە کوێوە هاتوون؟ بەڕێزی سەرەتا جەژنتان پیرۆز بی لە هەولێرەوە هاتووم کۆمەڵێک کەسین بۆ گەشت هاتوین ماشەڵا کوردستان هەموو شوێنێکی هەر خۆشە بەتایبەت شوێنە گەشتیاریەکانی هیوادارم حکومەت هەرێم زیاتر گرنگی بەم ناوچە گەشتیارانە بدا هەم لە ڕووی دیزاینی و هەم لە ڕووی پاک و خاوێنیەوە و ماشەڵا خەڵکەکی زۆریش دێ بەتایبەت برا عەرەبەکانمان و کوردەکەی خۆشمان ئێستا سەبر سەبر و خەڵک دێ ئەوە ئەوڕۆ دووەم ڕۆژی جەژنە ان شاءاللە ڕۆژانی تر قەرەباڵغتر دەبی و خەڵکەکی زۆر دێتە دەرێ بۆیە هیوادارم خەرک هەمووی بتوانن توانای ئەوەیان هەبی کە سەفەر بکەن چونکە سەفەر کردن هەم ئەزموونە هەم دیتنە هەم یانی خۆشە لە ژیان دەبتە یادگار. نیازتان هەیە جگە لە بێخاڵ سەردانی شوێی تر بکەن لە ئیدارەی سۆران؟ وەڵا سوپاسی ئەو گروپانەی ناوەخۆش دەکەم کۆمپانیای ناوەخۆ کە خەڵک بە نرخەکی هەرزان دێنن بۆ نمونە ئێستا کەسێک دەتوانی لە هەولێرەوە بە 10,000 تەنها پارەی پاسەکەی دەدا مەسەلەن دەینە. خەلیفان و بێخاڵ و جوندیان و شنگلبانە و ئەو شوێنانەی هەموو پێ دەکەن بەڕاستی نرخەکی کەمە هەرزانە بۆیە هەموو کەسێک لە توانایدا هەیە ان شاء اللە گەر خوای گەورە بۆی ڕێک بخە و بتوانی گەشتی ئەو ناوچە گەشتیارانە بکا. زۆر سپاس بە هیوای گەشتێکی خۆش. بەڵێ کاک ئارێز ئەمە وتەی بەشێک لە گەشتیاران و هاوڵاتیان بوو کە سەردانی هاوینەهەواری بێخاڵیان کردووە بۆ گەشت و سەیران زیاتر لەو ئەو گەشتیارانەی کە سەردانی ئێرەش ئەکەن بەشێکیان گەشتیاری ناوەخۆن و زیاتریان گەشتیاری خواروو ناوەڕاستی عێراقن بەتایبەتی کە لەوێ کەش گەرمە دێن سەردانی ئەم ناوچە گەشتیارانەی ڕەواندز و سۆران و بێخاڵ و چۆمان ئەکەن کە ناوچەی فێنک و سەرنجڕاکێشن. بەڵم نەگەڕێمەوە لایەوە.